چی دەخۆن؟ ئایسکرێم. ئایسکریم، ئایسکریم. ئایسکریم، ئایسکریم. سەرمادان نییە بە سەرمایە؟ مەرەقی کرد، دەبی ئیلا ئایسکریم. یاخوا عافیەتتان بێ. ناوی بەڕێزت؟ سروە. سروە خان. بەڕێزت؟ بەشار. کاک بەشار. خەڵکی کوێن؟ موسڵ. خەڵکی موسڵن. بەرێ. لە هەولێر دادەنیشن یان بە سەردان هاتوون؟ بێژەوە تقریبا 17 ساڵ لێرەینم. ئەی لەشتان ساغ بێ. بۆ پیاسە هاتوونەتە فامیلی مۆڵ؟ ئەو قسەم بۆ ئەکا تۆ هیچم بۆ ناڵێ، بۆ دەبا بچمە لای ئەو. ئاخر کوردیەکەی زۆر باش نییە. ئەو کوردیەکەی باش نییە. ئێ بۆچی 17 18 ساڵە لە هەولێری بۆ کوردیت باش نییە؟ ئەوە ئەمن لێرەم ئەوەندە بەس ئەوە بەخۆی نا. ئەو لێرە نییە. دەی باشە لەشت ساغ بێ. بە چیەوە سەرقاڵی؟ بەڵێ. چ کارێک دەکەی، بە چیەوە سەرقاڵی؟ ئەمن لە حەزانە ئیش دەکەم. لەشت ساغ بێ. خۆش بی مەمنون. ئیشەکەتان قورسە وایە؟ وەڵاهی قورسە بەخۆی، بەس ئەگەر یعنی حەزت لە منداڵێ دەتانی تەحەمول ئەکید بکەی. وایە، هەر ئیشێک حەزت بۆی هەبێ وایە. زۆر زۆر ئاسانە بێ ئەرێ لەلا وەڵا. چەند قورسیش بێ. وایە ئەرێ وەڵا. لەشت ساغ بێ. فامیلی مۆڵت پێ چۆنە؟ خۆشە. خۆشە؟ چیتان باشە. کڕیوە؟ وەڵا ئەشیا لە بۆی، چونکە پیجامە پارتی هەیە. پیجامە پارتی هەیە، ئەی گیانە. ئەجا ئەشیامان کڕی لە بۆی. زۆر چاکە، پیرۆزی بێ ئیشەڵڵا. خۆش بی مەمنون. لەگەڵ پرسیار و وەڵامە چۆنی؟ باشم. باشی؟ عەیبم نییە. زانیاریت پێیە؟ ئا تەواو کردیە چونکە. ئێ زۆر چاکە، پرسیارێکت لێ یەکەم. کام جەنگە بوو کە 70 موسڵمان تێیدا شەهید بوو؟ وەڵای ئەوە وابزانم لە ئەوەی باشە، ئەوە ئەسیا. ئەو باشە؟ کام چما کامنینە ئینکی جەنگ بقاتی نەی 70 کەسە مەرد چۆن داین حربی. جەنگێکە 70 موسڵمان تێیدا شەهید بوو. یعنی ئەوەی قەدیمە یان؟ بەڵێ، سەردەمی پێغەمبەرە. بەڵێ هەمانە، هاوکاریتانەکەم. جەنگی ئوحود، جەنگی بەدر، جەنگی عوشەیرە. 70 بسلمان ئوحودە. ئوحودە؟ ئوحودە. تەئکیدی؟ تاکیدە. زۆر دڵنیای؟ بەرێ. دەست خۆش بێ، وەڵامەکە زۆر سپاس. ڕاستە. خەڵاتێکم پێ بدەن؟ فەرموو. خاتەکەی بدیەوەی. فەرموو. تۆ وەڵامەکە زانی بۆیە خەڵاتەکە ماوە تۆ. دەستان خۆش بێ. سەرکەوتوو بن، ئەوە دەستمە تێکساس چیکن لەوێ بە free نان دەخۆن. باشە بە تەواو، قوربان. دەستەکانتان خۆش خۆش بێ بە قوربان. بەرنامەکەی ئێمەتان بینیوە پێشووتر؟ نا والله ئەوە یەکەم جارە. یەکەم جارە؟ مایکە سوورەکەتان نەبینیوە؟ نا ئاخر هەر تەماشا تەلەڤیزیۆنی ناکەم. ئێ زۆر چاکە، باشە لەشتان ساغ بێ. شتێکی خۆشمان پێشکەش ناکەن، بەسەرهاتێکی خۆش، شتێک، نوکتەیەکی خۆش. با ئەوە لە بۆتان شار ئەوە بڵێ. You want to sing also? Why? Look, they will give you a gift. Okay? No? یاڵا مشکیلە نییە، دەستان خۆش بێ، سپاس بۆ بەشداریتان. زۆر سپاس، دەستان خۆش بێ، زۆر سپاس.